لە سووچی کۆڵانێکی قەزای هەریرەوە بۆنی خۆشی تورشیات دێت. خاوەنی ئەم تورشیاتە ئافرەتێکە بە ناوی پەری حوسێن. ئەم ژنە کوردە بە دەستی خۆی لە ڕێی بەرهەمی خۆماڵییەوە ڕێگەی ژیانی خۆی و خێزانەکەی ڕۆشن کردووە. پورە پەری کە خەڵکی ڕەسەنی ناوچەکەیە، چیڕۆکی 26 ساڵ لەمەوبەری خۆی و خزمانی لەگەڵ دەستپێکردنی ئەم کارەیان دەگێڕێتەوە و باس لەوە دەکا کە چۆن دوای پەسەندکردنی بەرهەمەکانی لەلایەن خەڵکەوە، ئێستا بووەتە خاوەن دوکانێکی تایبەت بە فرۆشتنی تورشیات. ئەوە ئوتێ دو هەزارە ئەم بوومە شاگرتێ مەرم ئەم شەمزینە هەتاو لێرە بوون ئەم تەگە وا کرد وچی ئەو ڕۆیشتن ئەشیای خواندامە ئەمە شۆتێ هەنجی ئیشێ لێرە کەین ترشی دروست دەکەین هەموو فەسلاش دەکەین هاوین و زستان و پاییز و قەپات ناکەین دکانێ هەموو گاوێ هەیە سبیانە چون نوێژە سبیانێ بکردێ تێم ئێجەت پە پێی پێویستی ئیشەکە هەبی ئەم لێرە ئەکەم ئەو تشتەی بێ خوێ ئەکەم ترشێکە خۆ گرمەوە حازر ئەکەم ئەگەر ئەو کوڕانە لە دەوامێ بن ئەم خۆ لێرە ئەفرۆشم ئەگا وش لە مارێ بن ئەو خۆ ئەفرۆشم. ئیشاڵڵا الحمدللە ئیشش نە باشە و حەیبی لێ نیە و زۆرشم در پێ ئیشێ خۆشە ئەو دکانەم زۆر خۆشەوێ. پورە پەری نمونەیەکی ڕوونی ژنی کوردی خاوەن کار و سەربەخۆیە کە بە پشتبەستن بە تواناکانی خۆی توانیویەتی نەک تەنها بژێوی ژیانی خۆی دابین بکات، بەڵکو ببێتە هۆی گەشەپێدانی ئابووری خێزان و کوڕەکانی. من و برایەکەم مامۆستا عومەر و لەگەڵ بە هاوکاری دایکم کە ئەو سەرچاوەی بژێوی و سەرچاوەی دروستکردنی تورشیاتەکەی لەگەڵ ئێمە، ئێمە لە مانگی ڕەمەزانان خواستێکی زۆر لەسەر تورشیاتی ئێمە هەیە و لە شوێنە جیاوازەکان ڕوومان تێدەکەن و تورشیات لە ئێمە دەکڕن و بە نسبەت جۆری تورشیاتەکان تورشیاتی ڕووبەهنارمان هەیە، تورشیاتی تەمەر هندی و مدەبەس و زەلاتە و بەتامی قەیسی و جۆرەها تورشیات لای ئێمە دەست دەکەوێت. بەرهەمەکانی پورەپەری بریتین لە جۆرەکانی تورشیاتی ڕووبەهەنار و تەمەرهندی و زەڵاتە و تورشیات بە تامی قەیسی و بە عەمبە و تورشیاتی زەرد و سوور و چەندین بابەتی دیکە. کڕیارەکانی پورەپەری تەنها لە هەریر نین، بەڵکو لە ناوچەکانی دەرەوەی هەریریش کڕیاران بۆ کڕینی بەرهەمەکانی ڕووی تێدەکەن. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای هەریر.